دایکم کولێرەی کردبوو، کولێرە بە تەنوور، خوا عەفوی کا کەمال سابیر و خوا لێی خۆش بێ، مەجموعەیەکی زۆر بوون، وتیان دەعوەتین براژن هیچمان بۆ مەکە. کولێرەکەیان دایکم زۆری کردبوو، دانیشتن هەموو کولێرەکەیان خوارد. هەستێکە نەبڕاوەیە، چونکە شتێکی ناوێکی بۆ بەجێهێشتین دوای خۆی کە لەبیر نەکراوە، ئەچمە هەر شوێنێ، ئەچمە هەر کۆڕێ، ئەچمە هەر کۆبوونەوەیێ کە ئەڵێن کوڕی فڵان کەسم یا من فڵان کەس باوکمە، هەستێکی زۆر زۆر تایبەتە. وەڵاهی وەکو هونەرمەندان بە عام نەک هەر باوکی من هەموو هونەرمەندان بەڵام هەتا لەبیر نەکرێن و هەتا یادان بکرێتەوە و هەتا شتیان بۆ بکرێ بۆ ئەم هونەرمەندانەی کە ئێستاش لە ژیانا ماون من حەزەکەم ئەوەی کە لە ژیانا ماوە زیاتر شتی بۆ بکرێ لەوانی کە نەماون چونکە زیاتر پەرەی پێ بەن و زیاتر هەوڵ بەن و زیاتر بکۆشن بۆ هونەرەکە. ئەوە لە حساب نایە شانازی پێوە بکەم چونکە من ئێستاش بە ناوی ئەوە ژیم تا ئەم دەقەیە. چ یادگارییەکی کۆنت لە بیرە کە لەگەڵ باوکی بەڕێزتا لە کاتی دەرهێنانی دراما بابەتی کوردی؟ وەڵاهی زۆر زۆرە چونکە ئێمە ئەکسەرێتی ئەو کاتە لە کەشکۆڵ و هەمە ڕەنگ وەمانە ئەکسەرێتی لە ماڵی ئێمە و لە ماڵی هونەرمەندەکانە ئەکرا و یادگاری زۆر خۆشیە وەڵایی تەنانەت ڕۆژێکیان دایکم کولێرەی کردبوو کولێرە بە تەنوور خوا عەفوی کا کەمال سابیر و خوا لێی خۆش بێ مەجموعەیەکی زۆر بوون وتیان دەعوەتین براژن هیچمان بۆ مەکە کولێرەکەیان دایکم زۆری کردبوو دانیشتن هەموو کولێرەکەیان خوارد دوای وتیان بچین بۆ داوەتی چی ئێمە هەموو کولێرێمان خواردووە ئێسەش لە بیرم ناچێتەوە دایم دایکیشم باسیەکا بەو مەوزوعە.